ناوم ئایش حەمە خدرا لە گوندی ساورتەی سەربەنعی هەڵشۆ. ئەوڕۆ دۆڕەنێ ساز دەکەم. گەرمەکتاوەکەی سەرەتا زەر دەکەم، دوایی شیرێژێ شیرێژکێ دەشێوم دەباڵی دەکەم. سەرەتا مەنجەڵەکەی قوڕ دەکەم، ئاگری دەکەمەوە، گەرمەکتاوەکەی زەر دەکەم، بەخوای نیو سەعاتی بێ بکوڵێ تا زەر دەبێ. دوای دۆ کشکەکەی دەباڵ دەکەین، گەرمەکە جوان بێ و دەیکردن لە بازاڕی دەیکردن گەرمی خۆڵاتی دەکەین. کێشەی نییە، مشکیلەی نییە، بەس گەرمی خۆڵاتی تامی خۆشترە، شتی کوردەواری خۆشتر نییە. دەبێ نیو سەعاتی بکوڵی جوان زەر بێ، جا دوای شیرێژەکەی بشێوین و دەباڵی بکەین هەتا تامی خۆشتر بێ، جوانتر بێ. بە کەشکانیش دەبێ بە کەشکان بشێوی دەباڵی بکەین، پێشدا سەرەتا زەر بکرێ. دۆڕۆن بە دوو جۆر لێ دەنەرێ، بە کەشک و بە شیرێژ. شیرێژەکە ئاسانترە لە کەشکەکان. کەشک دەبێ هەڵی خەی و خاو بێتەوە و دەمێکی چاکی بیشێوی و بەس شیرێژەکە ئاسانترە. زۆری نەماوە گەرمەکتاوەکەەوە جوان بوو، تۆزێکی دیکانە زەر بێ شیرێژەکەی دەباڵ دەکەم. هەرێ وەڵا لە هەولێرە ڕاهاتوون، لە سلێمانێ ڕاهاتوون، لە شەقڵان ڕاهاتوون، میانگتی تایبەت دۆڕۆنن دەبێت دۆڕۆنن بۆ حازر کە بەدەستانان کاتی بەفرێ زۆر خۆشە دۆڕۆن. دەقەیدی نێمە ئینشاءڵڵا. وەڵی ئێستا شیرێژەکەی بۆ دەشێوم دەباڵی دەکەم، تێوەردەدەم بە کەوگیری هەتا خەز دەبێ. ئەگە خەز بوو دایدەنیم لە عەرزی سار بێتەوە، دوایی نەڕۆنیشی بۆ ڕەش دەکەم و ئامادە دەبێ. ئەوجا لەسەر ئاگریدا کوڵی جوان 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 خەز دەبێ حازر و ئامادە، بەس پەکی لە خواردنێ دەکەوی. خۆشە الحەمدولیلا. بانگ بسەڵان هەیە، مزگەوت و شتمان هەیە، بانگ دەدەن، باشن لە خوای بەزێ بێ. وەکو شاری یەک فەرقیشمان نییە لەگەڵ شاری. شار چی لەمە زیاترە، لەمە خۆشتیشە لە شاری. وەک شارین ئاون هەیە، کارەبان هەیە، مزگەوت و مەلاوشتن هەیە، هەموو شتێکن هەیە. ئەرەم پێ خۆشە لە شاری، قەت لە شاری تەعامل ناکەم. بەخوا سەعاتێکێ لادێن پێم هەزار شاری دینی. حازر بوو، ئەوە خەز بوو، جاکە خەز بوو دێنی نەخوارێ. دۆڕانەکە ئازرە، ئەوە ڕۆنەکەی بۆ سوور دەکەینەوە و لەسەر سفرەیدا لە قاپاین دەکەین و دەیخۆین. یەک شتی دیکەشی نەماوە. ئێستا بەرەو بەربانگ دەچی، کەمێکی دیکە بەربانگ ماوە، بەربانگ بەسەردا بێ، دایدەنین تێی دەکەین، حازر ئامادەی دەکەین، بە شەکریە دەخورێ، بە دۆشاوی دەخورێ، بە ڕۆنیش دەیخۆین. بە سێ جۆر ئامادە، هەر بە یەک جۆر ئامادە، بەس بە سێ جۆر دەخورێ.